تۆم لێ دەرکەن من تەنیا یەکسانم بە خۆ. جگە لە تۆ لەگەڵ هەر کەس کۆم کەنەوە هەرگیز یەکسان نابین بە یەک. وەرە ئەم شێت بوونە ناونێین ئەفسانەی عەشقی سەدەیەک. تۆم لێ دەرکەن ئەبم بە خەونێکی بەتاڵ بەو خەیاڵەی لە خەیاڵا بەجێی دێڵم. لە بەیانی هەتا ئێوارێ بگەڕێم نازانم لە دوای چی وێڵم تۆم لێ دەرکەن. تۆم لێ دەرکەن هیچی وام نامێنێتەوە بیکەم بە پێناسەی شیعرم. مردووی گۆڕستانەکانیش ئەزانن من بێ تۆ ئەمرم. تۆم لێ دەرکەن کێ پێناسەی من دەزانێ؟ بێ تۆ لەگەڵ کەس هەڵناکەم بە کوێری ڕێی ئەوین ئەبڕم چرای عەشقی تر هەڵناکەم. تۆم لێ دەرکەن تۆم لێ دەرکەن هیچی وام نامێنێتەوە گیانم دڵی خۆی پێ خۆشکات. کام ئاسمان هەیە ئەستێرە و خۆر و مانگی فەرامۆش کات؟ تۆم لێ دەرکەن هیچ ژمارەیەک ناتوانێت لەگەڵ خۆیدا کۆم کاتەوە. کێ دەستی شێتێ دەگرێت و بۆ خۆی تۆم ژمارەکان ناتەواون یاسای ماتماتیک تێک دەچێ. هیچ کەس سەری لە هاوکێشەی ئاڵۆزی ئێمە دەرناچێ. تۆم لێ دەرکەن بە هەموو یاسای ماتماتیک هەر تەنیا یەکسانم بە خۆم. با هەموو خەڵکی بزانن من دووەمین پارچەی بوونی عەشقی تۆم. تۆم لێ دەرکەن نابم بە چیرۆک و داستان، نابم بە پیاوی ناو مێژوو. هیچم نییە بەراوردی بکەم بە گیان، هیچم نییە بۆ نەوەکانی داهاتوو. تۆم لێ دەرکەن. بە هەوێنی ڕەنگی خوێنە بەسەر ڕەنگی سپی بەفر و ڕەنگی کازیوەی ئاڵتونی و ڕەنگی سەوزی ژیاندا دێ، بەسەر ڕەنگی بەیداخدا دێ. با خوڕە و هاژەی چەمێکە ئەو دەمەی باران داناکات، پاراوی قەڵای دمدمە و بە داستانی مەموزینی خانیدا دێ. ئەم ئەسپە جڵە و بەزێنە بە بەر ماڵی حاجی قادری کۆیەدا و بە ناو سەنگەر و لەشکری پاشای کۆرە و بە تەختە ڕێی دەشتی زاموا و میرنشینی باباندا دێ، بە ناو تەکیەی شێخی پیران، بە گۆڕەپانی چوارچرا و. حەفیدا دێ، با یاخییە، با تووڕەیە، با لە دەمی سیخوڕی هەمووماندایە، با لە نەخشەی پیلانی جەنگەکاندایە، با لە دۆخی گڕ و کڵپەی دۆزەخدایە، با لە شانەی لوولەی تفەنگەکاندایە، با لە ڕاپۆرتی خوێناوی شەڕی براکوژیدایە، با لە خوێنی ڕقهەڵاتووی گیانی شەهیدەکاندایە. با لە دانوسانی ئەودی و پەردەکانی شەرمدایە، با لە دوو لەتە حکومەتی ئێرە و ئەوێی سەرمدایە، با لە سەنگەری دوێنێدا و لە بەڵێنەکانی ئەمڕۆ و لە درۆی سبەینێشدایە. با نەرمەشلەی هیوایە. با لە خوڕەی ئاوی چەم و لە خۆشەویستی نەوڕەس و لە پێناسەی ئۆقیانووسدایە. با لە ناو دڵی پەپوولە و لە جێژوانی دوو عاشقی سەوداسەر و لە پێکەنین و تریفەی مانگەشەو و لە باڵەفڕەی پاساری و لە ناو جوانی و خۆشەویستی خۆشیدایە. با ئاوایە. من لێرەم ئەی تۆ لە کوێی؟ من لێرەم لە کیشوەری جەنگ لە وڵاتی پەترۆڵ و نەگبەتی، لێرەم لە شاری مۆم لە گەڕەکی پەروانە لە کۆڵانی بێتۆیی، لێرەم لە ماڵی سووتان. من لێرەم لە وڵاتی درەخت لە شاری پایز و گەڕەکی گەڵاڕێزان لە کۆڵانی ڕووتبوونەوە، لێرەم لە ماڵی هەڵوەرین. من لێرەم لە وڵاتی هەور لە شاری زستان، لێرەم لە گەڕەکی بەسەڵەت لە کۆڵانی ڕەقەڵاتن لە ماڵی بووکە بەفرینە. من لێرەم لە وڵاتی نێرگزجاڕ لە شاری چرۆ لە گەڕەکی خونچە، لێرەم لە کۆڵانی باخچە لە ماڵی گوڵەباغ. من لێرەم لە وڵاتی هەتاو لە شاری گەرمەسێر، لێرەم لە گەڕەکی وشکەساڵی لە کۆڵانی هەڵقرچان لە ماڵی تینوێتی. من لێرەم نازانم تۆ لە کوێی، نازانم گوێت لێمە یا نییە، من لێرەم ئەزانم تا مردن وەڵامی ئەم شیعرەت پێ نییە. پاڕانەوە لە دایکم. ئەم شعرە کاک دیاری قەراخی ئاواسی بۆ داناوە و خاتوو بێخاڵ جەودەت چڕیوێتی. زۆربەمان دەستکێشی خەنجەری دەبانین، زۆربەمان تفەنگچی تاوان و گومانین، زۆربەمان توخمێکین لێواولێو لە گوناه، چاوەڕێی ژنێکین لە توخمی شەهرزاد، چاوەڕێی ڕشێنەی بارانین. تۆ نەبی کێ دەبێ بە هەور، کێ دەبێت بە ئاونگ، بە باران، بە بەفر؟ من نەبم کێ دەبێت بە پیاوی جەلاد و بە قامچی و بە تەور؟ تۆ نەبیت کێ دەبێت بە مریەم؟ من نەبم کێ دەبێت بە خاوەن زیندان و بە دەستی تاوانی پڕ غەدر؟ تۆ نەبیت کێ دەبێت بە کانی و ڕووبار و بە دەریا؟ من نەبم کێ دەبێت بە گورگ و دڕندە و بە حەزیا؟ ئەو دەمەی ئادەمیان لە بەهەشت وەدەرنا، تۆ نەبایت مانایەک نەدەما بۆ دنیا. بمبەخشە بە سۆزی دایکێتی. بمبەخشە بە عەشقێک لە ژندا دەریایە و لە پیاودا دۆزەخ و تەندوور و ئاگردان. بمبەخشە بە دەستی بێگەردم لە تاوان. بمبەخشە بە چاوی پێنووسێک هەمیشە بۆت دەگری بە ویژدان. ئازیزان بۆ ڕێزگرتن لە کاتی ئێوە و هیلاکی دەست و پەنجەی ژەنیارە هاوڕێکانم دوایین شعرە خوێنمەوە. دایە من کچی عەشقی تۆم. هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ گۆلێک فرمێسکی بۆ دەڕژی. ئەبیتە هاوڕێ و هاودەمت شەو و ڕۆژ لەگەڵیا دەژی. هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ لە ناو چاوتا هەڵی دەگری. لەگەڵ یەک وشەیدا دەژی، لە ناو یەک دێڕیدا دەمری. هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ ئەڵێی ژانت بۆ گرتووە. ئەڵێی لە ناو منداڵدانتا نۆ مانگ خۆت هەڵت گرتووە، هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ، هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ، لای خۆت کۆیان دەکەیتەوە. جۆرێک تێکەڵ دەبن بە یەک، لە خۆت بۆ جیا ناکرێتەوە، هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ، هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ، هێشتا کۆرپەیە و پێ دەگرێت. دێت و ئەبێت بە کچی تۆ ئیتر بە خۆم نامۆ دەبێت. هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ وەکوو پاساری باڵ دەگرێت. خەیاڵ دەبێ بە ڕێبەری و بۆ ماڵی ئێوە هەڵدەفڕێت. هەر شیعرێ بۆنی تۆی لێ بێ نابێتەوە بە شیعری خۆم. لە ناسنامەکەی نووسراوە دایە من کچی عەشقی تۆم. لە ناسنامەکەی نووسراوە دایە من کچی عەشقی تۆم. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ هاوڕێکانم مامۆستا عادل، کاک عومەری چەلۆ، کاکە بەشدار، کاکە نەوەی زەڕب. من چییە ئەڵێن بەهارەوە دەجا بە من چییە ئەڵێن بەهارەوە بەهاری عمرێ چون زاری مارەوە باری عمرێ وەک بەری مارەوە دەی هەرمێ بە هەنارم بێ هەرمێ بە هەنارم بێ لە پەنجەرە دیارم بێ کەمێ مەزەدارم بێ خنجەر بێ نەبم کوژە با گیانم ڕزگاری بێ خنجەر بێ نەبم کوژە با گیانم ڕزگاری بێ یا یا دەی دەی.